کاتێ دڵی تۆیان وەستاند، هەموو تاران سوور داگەڕا، ئاڵای ئیسلام و کۆیلەتی خرایە خوار، ئاگر درا. هەموو ئێران بۆتە لەشێکی بریندار، هەموو ڕۆژێ بەشێکی لێ دەکەن بە گۆڕ، لە پێش چاوی خەڵکی هەژار نامووس ئاڵای ڕەشی پێیە و ژن ئەکوژێ لە دێ و شار. لە مێژ ساڵە ئەم وڵاتە بۆتە موڵکییەکی بێگانە بۆ باوەڕی گەشاوەی تۆ، بۆ بۆچوونی پێشکەوتوانە. سەقز سینگی دادڕیوە، سنە سوورترە لە جاران، زاهیدانیش خرۆشاوە، ئیکباتان و پارکی لالەش لە ژێر قەمچی و گوللە و باڕووت هەموو لەشیان دافەتاوە. لە گۆڕێکا ئاوارە بووی، سەدانی تر لە پەناتن، هەر بە گەنجی تیرۆر کران، کاتێ لەشکری شەو هاتن. کە گیانت دا، تۆ ژیانت دا. بە داهاتوو، بە نەوەی نوێ، بووی بە ڕەمزی ئازادی و ژیان، هێزی ئەژنۆ، خەبات و جەنگی بێ وچان. کاتێ دڵی تۆیان وەستاند، خوێنی منیان ڕشتە سەر خاک، ناسنامەیان لێ سووتاندم، جیهانیان لێ داگیر کردم، ڕۆژیان خستە ناو قەفەس و بە شەو تەرمیان بۆ گۆڕ بردم. کیژانی خۆر، دایکانی خوێن، پێشەنگی ڕێگا ڕزگاری، بۆ گەیشتن بە ئاسۆی ڕوون، ڕێگای سوورتان دەگرینە بەر، بە یەکێتی، بە قانوونی سنگ و سەنگەر. بۆ جیهانی پڕ لە شادی، بۆ ژن، بۆ ژیان، بۆ ئازادی.